پێش هەموو شتێک سڵاو بۆ ڕۆحی فەڕەنسۆ، ئەو فەڕەنسۆیەی کە هەم هەولێری خۆش دەویست هەم کوردستانی خۆش دەویست، لۆیەشە لە دوای چەندین ساڵ لە تیرۆرکردنی فەڕەنسۆ جارێکی دیکە هەم هەولێر هەم کوردستان خۆشەویستی خۆی لە بۆ ئەو پیاوە گەورەیە کە هەموو ژیانی خۆی پێشکەش بە شۆڕش پێشکەش بە کوردستان کرد. لە بۆ من ئەوڕۆ زۆر ڕۆژێکە ڕۆژێکی مێژوویە یەک لەوەی کە لەو فێرگەیەی کە پێگەیشتوومە قوتابیان و لاوان هەژدەی شوباتە و لەو ڕۆژەش کە فەڕەنسۆ خۆشەویستی هەولێر تێدا شەهید بوو ئەوڕۆ مەرسومی هەرێمی دەردەچێ و سوێندی یاسایی دەخۆین و لە بۆ درێژەدان بەو نەهجەی کە فەڕەنسۆ و هەموو ئەو پارێزگارانەی پێشتر لەو شارەدا خزمەتیان کردیە ئەو ئەرکە دەکەوێتە سەر شانی ئێمە. دروود بۆ ڕۆحی فەڕەنسۆ هەمیشە لە یادمان دەبێتن و هیوادارین ئێمەش هەموو وەکو ئەو گەنجانەی کە لێرە ساڵانە ئەو یادە دەکرێتەوە کەوادر و خەڵک هەمیشە قسە لەسەر ئەوە دەکرێت هەموومان بیرکردنەوەی فەڕەنسۆیانەمان هەبێتن دەتوانین خزمەتی کوردستان بکەین بە هیوای ئەوەی بتوانین لەسەر ئەو ڕێچکەیە لەو ڕۆژەدا کە دەستبەکار دەبین هەمان ڕێچکەی کارکردنمان هەبیتن و لەگەڵ ئەوەشدا وەکو باست کرد چ ئیحساسێکە ئیحساسێکی زۆر خۆشە زیاتر هەستکردنە بە مەسئولیەت لەوەی کە ئەم ڕۆژەیە و مەرسومی هەرێمی دەردەچێتن. زۆر سپاس.